سڵاو بەخێربێنەوە بە ڤیدیۆیەکی تازە. ئەوەندەی دەبینن کە ئەوە بەشێکە لەو ستۆدیۆ تازەی کە دروستم کردیە و هێشتا زۆریشی مایە، بەس وەک background background و شتانم تەواو کردیە، بەس چی مایە جارێ مۆزیعی lighting و مۆزیعی کامێرا لە چ angle ێک تەسویر بکەم و کامێرەکە ultra wide تەسویر کەم یان wide یان بە چ نەوعەک تەسویر کەم. هێشتا نەگەیشتیمە ئەو معادلە 100% ڕاستەی کە من دەمەوێت لە مێشکمە. طبعا ڕۆژانە ئیشی لەسەر دەکەم. هەشتا background ەکانی background ەکە تەواو بۆ کامل بووە، یعنی تقریبا دیکۆرات و شتەکە بەس مایە پڕی کەمەوە، ئینشاڵا پڕ دەکەم و شتی زۆر نازدار و جوان. ئەو بەس گوتم با هەندێک زانیاریتان بدەم و هەندێک پێشانتان دەم کە background ەکە و ستۆدیۆیەکە چۆن دەبی لەمەوە دووە. طبعا هەوڵ دەدەم quality ڤیدیۆیەکان طبعا زۆر زۆر بەرزی کەمەوە و لە ڕووی مۆنتاجی زۆر زۆر quality بەرزکەم و هەم نەک لە ڕووی background و تەسویر و دەنگ و ئەو شتانە هەمووی چارەکەم step by step، هەنگاو بە هەنگاو. ئەگەر لەگەڵم بن و یارمەتیم دەن و support م کەن و subscribe و لایکی ڤیدیۆکانم کەن، ئەمن بە بەردەوام بەردەوام دەبم لەو مەسلەیە. طبعا ئەو ڤیدیۆی هەر وتم بەس بۆی پێشانتان دەم background ەکە و شتەکە چۆنە. هەروە شتێکی تر، دوێنێ کۆمپانیای ئەوە سامسونگ leak بوو One UI 6 کە لەمەودا لەسەر مۆبایلەکانی گەلاکسی دەردەچێت لەو یەک دوو مانگەی. طبعا هەندێک leak بووە، دیزاینی notification panel ەکەی تۆزە گۆڕایە، نزیکە لە هواوی و نزیکە لە ئایفۆن و لەوانە. طبعا بۆ ئەو کەسانەی کە پێشتر کە زۆر کۆن مۆبایلی سامسونگیان بەکارینە و ڕقیان لە سامسونگ بوو لەبەرئەوەی ئەوەی زۆر خاو بوو، ینی update ی و زایدن دوای چەند ساڵێک یان ساڵێک دو ساڵ زۆر خاو دەبووە و لە هەمان کاتدا پاتری زۆر سەرێدا دەبەزی. طبعا ئەو زمانە نەما، ئێستا مۆبایلەکانی سامسونگ One UI لەسەر user interface، نەک TouchWiz ی جاران کە پڕ بوو لە application ی زیاد و دووبارە و پڕ بوو لە مواسفاتی بێمەعنا، وی لێ دەکرد مۆبایلەکە بە تەواوەتی قورس بی هەر لەو دەقیقە بە سفری دەیکڕی و دوای ساڵێک دو ساڵ دوای دوو update کە نەژرا هەر update ەکان مۆبایلکە یەکسەر دەبووە کیسەڵ. ئەو کات لەو کاتەوە خەڵک background ێکی خراپی وەرگرتە لەسەر مۆبایلەکانی سامسونگ لەبەرئەوەی ئەو شتانەی تێدا بوو. بەس ئێستا ئەو شتانە بە تەواوەتی بە تەواوەتی نەمایە. سامسونگ ئێستا لە مۆزوعی software نەک هەر زۆر زۆر perfect ە لە چاوزاران بگرە، لەوانەیە لە کۆمپانیای گوگڵی زۆر زۆر باشتر بی لە ڕووی ستایلی update و لە ڕووی پاک و خاوێنی ئەندرۆیدەکەی و لە ڕووی پاکی ئەندرۆیدەکەی. بۆیە سامسونگ بە تەواوەتی بە تەواوەتی پێگەیشتیە، بە تەواوەتی زانیتی خەلەلەکان لە چیە پێشتر و هەروە نەکەر زانیتی و چاچی کردی و بەردەوام لە چاکردنەوەیدا. ئەوە ڤیدیۆیە وتم بە مادەم هەر ستۆریۆکەتان پیشان دەدەم بە مەوزوعێکیشتان بۆ باسکەم. ببورن نەمدەویست لەوەی زیاتر ئەوە بکەم بە background و هەموو شتەکان و مەوزوعی دەنگ و مەوزوعی تەسویر و angle و مۆنتاج و هەموو شتێک perfect و ئیشاڵا ڤیدیۆی زۆر بە quality بەرزتر دەبینن لەسەر ئەو شتانەی کە حەزتان لێ یان ئەو مەوزوعانەی یان ئەو زانیاریانەی کە دەمەوێت پێتان بگەینم، هەمووی بە گراف و بە داتا و بە research و بە resource لەناو هەموو ڤیدیۆیەکان. زۆر سپاس.